ڕێنماییەکانی قوربانیکردن یاخود سەربرینی ئاژەڵ لە جەژنی قوربان بۆ ڕێگریکردن لە تای خوێنبربوون قسە و گفتوگۆ دەکەین. دیارە با بڵێین لە سلێمانی ژوورێکی ئۆپەراسیۆن تایبەت بە ڕێنمایی و بڵاوکردنەوەی ڕێنمایی و هەوڵەکان بۆ ڕێگریکردن لە تای خوێنبەربوون لە سلێمانی پێکهێنراوە کە با بڵێین لیژنەی تەندروستی، لیژنەی قایمقامیەت، واروەها سەربڕخانی سلێمانی و چەند لایەنێکی دیکەی دیاریکراوی تێدایە بۆ هەنگاونان یاخود بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی تای خوێنبەربوون. تایبەت بە ئامادەکاریەکان و ڕێنماییەکان قسە و گفتوگۆ دەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر شاڵاو عارف کە بەڕێزیان بەڕێوبەری کوشتارگەی سلێمانی. دکتۆر سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێرهاتن. ڕێنماییەکان لە چ ئاستێ یاخود ئامادەکاریەکان بە شێوەیەکی گشتی، بڵاوبوونەوەی هۆشیاریەکان، ڕێنماییەکان دەکرێت بڵێ لە ئاستێکی زۆر باشدایە تاکو لە سلێمانیش بەر بە بڵاوبوونەوەی تای خوێنبەربوون بکرێت؟ سەرەتا دەستخۆشی لە کوردسات نیوسی ئازیز و جەنابتان ئەکەم. بابەتەکە بابەتی ڕۆژە، بابەتێکە کە گرنگە تەواوی هاوڵاتیان بە شێوەیەکی ورد ڕێنمایەکان جێبەجێ بکە. هەڵبەت بە جێبەجێکردنی ڕێنمایەکان گەرەنتی پاراستنی سەلامەتی تاک و خێزان و دواجاری سەلامەتی گشتی کۆمەڵگەیە. بەڵێ ئێمە وەکو کوشتارگەی هاوچەرخی سلێمانی هەر لە سەرەتاکانی مانگی سێوە لەلایەن بەڕێوەبەرایەتی ڤێتێرنەری سلێمانیوە ڕێنمایی کراین لەسەر ئەوەی پرۆتۆکۆلی زانستی بۆ ڕووبەڕووبوونەوەی ئەگەری بڵاوبوونەوەی نەخۆشی تای خوێنبەربوون بگرینەبەر هەتاکو خۆی گرنگترین کار لە پەتاز یا با بڵێین ڕێگرتن و بەرگرتن لە نەخۆشیە پەتازانیەکان یا پەتاییەکانە ئەوەیە کە پێشبینی ڕووداوەکە بکەی ئەوجا کە پێشبینیت کرد تۆ ڕێوشوێنەکانی ڕووبەڕووبوونەوە بەر لە ڕوودانی بکەیت. خۆشبەختانە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ڤێتێرنەری کە پێشبینی ئەگەری بڵاوبوونەوەی ئەم نەخۆشیی کرد، ڕێنمایی و با بڵێین ئاڕاستەی کردین کە پرۆتۆکۆلە زانستیەکان جێبەجێ کەین و ئێمە لە کوشتارگەوە کە ئەتوانم بڵێم هێڵی یەکەمی یا یەکەمی ڕووبەڕووبوونەوەی CCHF یاخود Crimean Congo Hemorrhagic Fever کە ناوە پزیشکیەکەیەتی ئەم تای خوێن جۆری تای خوێنبەربوونە چوێ تای خوێنبەربوون چەندین جۆری هەیە ئەو جۆری کە لە و عێراقا لە ساڵی لە کۆتایەکان لە کۆتای حەفتاکانی سەدەی ڕابردووە تۆمار کراوە ناوەبرێ بە CCHF ئێمە ڕێوشوێنەکانمان گرتۆتە بەر لە دوای تەشەنەسەندنی بە شێوەیەکی بەربڵاو لە عێراق لە باشوور و ناوەڕاست و بە داخیشەوە لە پارێزگاکانی دیکەی هەرێمی کوردستان مەبەسم دهۆک و هەولێرە، بەڵام تا ئیستا لە پارێزگاکانی سلێمانی و هەڵەبجەیە کەیس تۆمار نەکراوە، هیوادارین ئەم حاڵەتە کۆنترۆڵ بکرێت لە تەواوی کوردستان و عێراقیشە، هەڵبەتە کۆنترۆڵکردنی حاڵەتەکانیش ئەتوانم بڵێم لە ساڵحی ئێمەیە لە ساڵحی مرۆڤایەتیایە لەبەرەوەی خاڵە لاوازەکانی ئەم ڤایرۆسە هەمومان ینی با بڵێن پسپۆڕان ئەیزانن چییە. دەزانین لە کوێ ئێمە هێرشکەینە سەر ڤایرۆسەکە لە کوێ لاوازیکەین لە کوێ لە ناوی بەرین کامە خاڵێکی پۆزێتیڤ و خۆشببختانەیە خاڵە لاوازەکانی هەمووی پەیوەستە بە خۆپارێزی خۆپارێزیەکانیش زۆر سادە و ئاسانن یانی خۆپارێزی ناڕەحەت نییە کە ژیانی ئاسایی تاک تێک بدات ئەم خۆپارێزیانە جومگە بە جومگە خاڵی لاوازی ڤایرۆسەکەیە کە خۆشبەختانە ئێمە لە پارێزگای سلێمانی ئەگەر باس لە ئەو ژوورە ئۆپەراسیۆنە هاوبەشەی کە لەلایەن بەڕێوبەرایەتی ڤێتێرنەری و تەندروستی و بە سەرپەرشتی بەڕێز قایمقامی کاک ئاوات قایمقامی سلێمانی ئەنجامەدرێ کارەکانی زۆر بە گونجاوی ئەڕوا چ لە جێگەکانی بەرهەم چاودێریەکان وردن خاڵەکانی یا خاڵە پرۆتۆکۆلە زانستیەکان وردن چ چاودێری کردن وردە کە لە بازاڕەکانا ئەبینین لیژنەیەکی چالاکی دڵسۆزی وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتە کارەکات ڕۆژانە بە تا درەنگانێک ئەتوانم بڵێم لە 24 کاتژمێریە ئەمانە لەسەر کار و چاودێری ئەکەن و جگە لەوە خۆشبەختانە هاوڵاتیانی ئازیزمان بەدەم ڕێنمایەکانەوە دین لە هەمووی خاڵی پۆزێتیڤ ئەوەیە ڕاگەیاندنەکانمان ڕاگەیاندنی بەننان سەلمانیان کە مەبەستیان ئاڕاستەکردنی میللەتە، هۆشیارکردنەوەی میللەتە بە ئاڕاستەی بنیادنانی کۆمەڵگە لە ڕووی سەلامەتی گشتییەوە. کەواتە ئێمە لە پارێزگای سلێمانیا. کارەکانمان زۆر بە باشی چۆتە پێشەوە. ئومێدەوارین لە جەژنی قوربانی پیرۆزە کە سوننەتێکی پیرۆزی موسوڵمانانە، بەم لەم جەژنەدا سوننەتی قوربانیکردن ئەنجام ئەدەن بە گوێرەی ئەو رێنمایانە بێ کە لایەنە پەیوەندیدارەکان و ژووری ئۆپەراسیۆنیش ئاڕاستەی بەڕێزیان ئەکەن. باشە دکتۆر هەڵبەتە هاوڵاتیان کاتێک کە قوربانی ئەکەن بەشێکیان ئەو پەیامەیان هەیە کە لە سڕبڕخانەی سلێمانی گەر بێت و سەربڕن ڕەنگە ئەم هاتوچۆیە بۆ ئەوان قورس بێ یان بە جۆرێک لە جۆرەکان زانیاریان لەسەر نرخی سەربڕینەکە نەبێت و بەلایەنەوە گران بێ ئەمەش هۆکارێکی دیکە بێ بۆ ئەوەی کە ئاژەڵەکان نهێنن لە سەربڕخانە سەری ببڕن چۆن یارمەتی ئەو کەسانە دەدەن کە بۆ نمونە ئاژەڵەکە دەهێننە سەربڕخانە ئایا نرخەکەی چۆنە کە هێنایانە سەربڕخانە جارێکی دیکە پێویستە ئوتۆمبیلێکی دیکە بەکرێ بگرن بیگوازنەوە بۆ ئەو شوێنێک کە مەبەستیانە هاوکاریەکان چۆنە؟ هەڵبەتە ئێمە یەکەم کار کە کردمان بڵاوکردنەوەی تەبعەن لە ڕێگەی سۆشیال میدیای فەرمی کوشتارگەی هاوچەرخی سلێمانیەوە ژمارەیەکی مۆبایلمان تەرخان کرد بۆ وەڵامدانەوەی ئەو هاوڵاتیانەی پێویستیان بە زانیاری و بە ڕێنماییە و خۆشبەختانە ڕۆژانە لە ڕێگەی ئەو ژمارەیەوە ئێمە ڕێنمایی بە هاوڵاتیانی خۆمان ئەدەین، بەڵام لە ڕێگەی ئەم کەناڵە ئازیزەوە گرنگە بە شێوەیەکی بەرفراوان هەموو هاوڵاتیان ئاگادار بن، ئێمە چوار ڕۆژی جەژن دەوامی فەرمییە ستافی تەواوی پزیشکانمان لە کاران لە بەیانیەوە دەست بە وەرگرتنی کوشتاری قوربانی هاوڵاتیان ئەکرێت شوێ ئێمە هەر هاوڵاتی نییە ڕێکخراوە خێرخوازیەکانیش بە شێوەیەکی بەرفراوان قوربانیەکەن ئەویش هەر لە ڕێگەی کوشتارگە فەرمیەکانەوە ئەنجامیەدەن هەڵبەت ئێمە بە دوو قۆناغە و پشکنینانە ئەکەین هەردوو قۆناغەکە ستاف مەوجودە یا ستافی پزیشکەکە ئەرک و کاری خۆی ئەنجامەدا لە ڕووی procedure ی کارەکەوە ئێمە تیمێکمان ئامادە کردووە لە دەستەی کارگێڕی و تیمی کارگێڕی کە پێشوازیەکە لەو هاوڵاتیانەی کە دێت و کارەکانیان ڕاییەکە بە نیسبەت نرخەکەیەوە وەکو نرخی ئاسایی ڕۆژانەی کوشتارە بەهۆی جەژنەوە ئێمە بەداخەوەکو باوە لە ناو ئێمەیە ئەڵێن لە بۆنەکانە لە بری هەرزانکردنی نرخەکان ئێمە ئێمە ئەوە بە دەرفەتە زانین بەرزیەکەینەوە پێچەوانەی هەموو با بڵێن میلەتان کە لە بۆنە تایبەتەکانە نرخەکانیان discount و دابەزینی پێوەکرێ ئێمە هەر وەکو خۆی وەکو ڕۆژانی کە ئاکرێ ئاژەڵێکی بچووک کوشتاری لە سەرتاوە تاکو کۆتاییەکەی 6000 دینارە پێم وابێ لە دەرەوە ئەگەر خۆی بیکان پێنج هێندە و شەش هێندەی ئەو نرخەیە کە ئەکرێ، ئاژەڵێکی گەورە بە 30,000 ئەکرێ کە دڵنیام بە هەمان شێوەی ئەویش پێنج هێندەی ئەو نرخەی تێئەچێ کە ئەگەر لە ماڵەکەی خۆیا ئەیکا. ئێمە لە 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 کوشتارگەکانا بەو نرخە ڕۆ یانی کەمەیە کە ئەکرێ. هەڵبەت بۆ ئەوەشی کە ئاژەڵ لێرەوە نەبرێتە کوشتارگەوە ئاسانکارییەکی دیکەشمان ڕاگەیاندووە بۆ هاوڵاتیان بە ئاگاداری سەروو خۆمان و لایەنی پەیوەندیدار جێگەیەکمان نزیکی کوشتارگە تەرخان کردووە لەوێ ئاژەڵی زیندووی هاوڵاتی ئەتوانێت لێ هەڵببژێرێ هەر لەوێ بیکڕێ و بیهێنێتە ناو کوشتارگەکە ئەمە ئاسانکاریەکە بۆی ئەمەنە هاتوچۆ ناڕەحەتی نەکات کە ئێمە کوشتارەکەی بۆکەین ئەکرێت خۆی بە ڕێنمایی ئێمە، ڕێنمایە تەندروستیەکان، پێی بڵێین چۆن بیگوێزێتەوە، ئەشکرێ لە ڕێی ساردکەرەوە بۆی تەرخان کەین بینێرینەوە بۆ سلێمانی، بەڵام نرخێکی ڕەمزی ئەچێتە سەر هاتوچۆکەی کە ئەینێرینەوە بۆ شاری سلێمانی، لە شوێنێکا تەسلیمی ئەکەین، ئەشکرێ خودی خۆی ئەگەر بیەوێ مەساحەیەکی لەناو کوشتارگەیا بۆ دانێین هەر کەرت کردنی گۆشتەکەش لە ماڵەکەیا نەیکا هەر لەناو کوشتارگەیا و جیاشی بکاتەوە ئەگەر ئەمە پێویستی کرد ئەوەشی بۆ بکەین گرنگی ئەم هەنگاوانەی ئێمە ئەیکەین ئێمە ڕێوشوێنەکانی خۆپارێزی لەناو کوشتارگەکانە ئەنجامەدەین ئەو دژە ڤایرۆس و دژە مشەخۆرانەی کە ئەگەری بڵاوکردنەوەی چ ئەم ڤایرۆسە هێندە لاوازە ئەوە ماوەیەکی کەم خۆی لە ژینگەیا خۆیەگرێ ناگاتە کاتژمێرێک کە لە ژینگەیا خۆی لەناو ئەچێ و جگە لەوە گەر هاوەڵێکی خراپی لەگەڵا نەبێت ناتوانێ بیگوێزێتەوە چ بۆ ئاژەڵ چ بۆ مرۆڤ کە ئەویش. گەنەی پێڵین هەرچەندە من feedback ی زۆرێک لە سۆشیال میدیاکانە بینم هاوڵاتیان بەداخەوە تایساش بڕوا ناکا کە گەنە هێندە هاوەڵێکی خراپ و مەترسیدارە. باشە دکتۆر جاری وایە هاوڵاتیەکە ڕەنگە لە دوور شار بێ ڕەنگە لە لە دێکەی خۆیان بێ نتوانێ ئەم ئاژەڵەی کە سەری دەبڕێ بیهێنێتە کوشتارگە ڕێنماییەکان چیە بۆ ئەم حاڵەتە ناچاریە؟ ئێمە بە گوێرەی بڕیارە فەرمیەکان بۆی هەم لە زیانەکانی پاشماوەکان خۆمان پارێزین و هەم لەم CCHF یا تای خوێنبەربوونە پارێزگاری لە تاک و کۆمەڵگە بکەین تەواوی کوشتارگەکان کراوەیە و دەبێت لەوێوە ئەنجامی بدەن ئەگەر نەگەیشتە ئەو شوێنانە گرنگە لەسەر ئەوەی کە قەرەباڵخی دروست نەکرێت ئێمە وەکو کورد عادەتمانە دایمە لەو بۆنانەیە هەر فزولێتێکمان تیا قەرەباڵخی لە شوێنێکا دروست دەکەین کە نابێت لەمەیانە دروستیکەین ئەو کەسێک کە کوشتارەکە کات پارچە پارچەیەکە بەس ئەوانە مەوجود بن جلوبەرگی تایبەت لە لەبەرکەن جلوبەرگ جزمەیە و جلی تایبەتی خۆی و دەستکێشی لە دەسابێت چوی ئەم ڤایرۆسە لە ڕێی برینی کراوەوە گوێزرێتەوە لە ڕێی دەمەوە گوێزرێتەوە لە ڕێی چاوەوە گوێزرێتەوە دەسکە بەر خوێنێکەکەی و هەڵگری ئەو ڤایرۆسەیە ئەیبەی بۆ دەمت یا بەر چاوتەکەوێ ئەمە لەو حاڵەتەیە بۆی گوێزێتەوە ئەگینە دەسیش بدە لە خوێنەکە کە هەڵگری ڤایرۆسەکەیە برینێکی کراوە نەبێ پاکژکەرەوە بەکاربێنی هەر بۆت ناگوێزرێتەوە بۆیە ڕێگەکان ئاسانە دەستکێش لە دەستکە بۆی ئەم برینە کراوە و جوودی نەبێ لە دوای کارا تۆ دەستکێشەکەت فڕێی دەست پاک بە پاکژکەرەوە شۆی بەر لە کارکردنت ئاژەڵ گل دەرەوە یەکسەر کوشتاری بۆ مەکە بۆیە و گلایکۆجینی گیانی سەرفی نەکا لە ئەنجامی سترێس و هاتوچۆ و گەرمایە با ماوەیەک ئیسراحەت کا لەبەر سێبەر ئاوی بدەرێ بۆی ئەو ترشی لاکتیکە دروست کە گلایکۆجین سەرفەکە ترشێ دروستەکە ناوی لاکتیکە ئەوە دوای کاریگەری و زیانی لەسەر گۆشتەکە دروستەکە دوای کە کوشتارەکەت بۆ کرد با لە ئەگەر کرا لە ژوورێکی داخراوە کەرت و پەرتی بکرێت کە پاکش کرابێتەوە بە دژە ڤایرۆسەکانی وەکو ڤێرکۆن کە زیانی نییە و سپلێتێکیشی تیاێ خراپ نییە چێ لەسەروو با مەسەلەن یانی کارکردنەکەت با لە خوار پێنج پلەوە بێت چوێ لە خوار پێنج پلەوە هیچ مایکرۆبێکی زیان بەخش دەست بە گەشە ناکا بەسەر گۆشتەکەیا هاتوچۆ مەکە ماوەیەکی کەم بیێڵەرەوە بەش بەشی کە لە ناو نایلۆنێکا بێ کە ئەم نایلۆنە ڕوون بێ ڕەنگ ڕەنگی نەبێ با هەوای لێ دەرکە ئینجا دایبخە جوان هەواکەی لێ دەرخە ئینجا با بڵێن عەلاگەکە دابخە لە دوای ئەوەی کە تۆ پاشەڕۆ دێ پاشەڕۆکە بکەرە ناو عەلاگەیەکەوە جوان سەرەکەی داخە بۆی تێکەڵ بە ژینگە نەبێتەوە زیان بە ژینگە نەگەیەنێتەوە کەمترین خەڵک لەسەر گۆشتەکە کار بکات کاتێ ئاژەڵەکە ئەکڕن و هەڵیەبژێرن بۆ کوشتارەکە گرنگە لەسەرەوەی هیچ مشەخۆرێکی دەرەکی بەلاشەکەیەوە نەبێت کە وەکو گەنە هاوکات لەگەڵەوە فرمێسک بە چاویا نەهاتبێ، چاوی سوور نەبووبێ، چوێمە تایە، دانی جیڕ نەکاتەوە، خۆی کرژ نەکردبێ، هەردوو پاشە با بڵێین دەس و پا هینی نەکردبێتەوە، بە بازنەیی نەڕوا، ئەمانە ئاژەڵی زیندوون. دواجاریش کە گۆشتەکەت کرد یەکسەر ڕاستەوخۆ بەکاری مەیەنە، با لانیکەم پێنج سەعات چوار سەعات لەناو ساردکەرەوەیا داینێ کۆمەڵێ گۆڕانکاری ئەکا و ئەم گۆشتە گۆشتێکی تەندروستە. باشە دکتۆر مامەڵەکردن لەگەڵ پاشماوەکە تەنها بەوە بێ کە بکرێتە زەرفێکەوە و قایم بکرێت و لێک دوورە دەست بت فڕێ بدرێ کافیە؟ خۆی لەگەڵ ئەوەی کە پاشماوەکان بە ڕێگەی زانستی ئەبێ لەناو ببرێ نابێ تێکەڵ بە ژینگە بکرێتەوە چویەکەم هەم پیسبوونی کیمیایی هەم پیسبوونی بایۆلۆجی لەناو ژینگەیا دروستەکات کیمیایەکان تا ئاستی ژەهراوی کردنی سەرچاوەکانی ئاو تووشبوون بە نەخۆشیە مەترسیدارەکانی وەکو شێرپەنجە بۆ تاکی هەیە و بایۆلۆجیەکانیش لە 5 بۆ 60 باتوان بڵێم بە دەیان جۆر مایکرۆبی زیانبەخش چ لە بەکتریاکان کە ڕۆکان دەست بە گەشەکە جگە لە ترشاندنی ئەم مادەیە گازی میسان و هەوا ژەهراوییەکە ئەمانە بە ڕێگەی دەزگا و دامەزراوەی تایبەتەوە خۆمانی لێ پارێزین داخەکەم ئەمە لە ماڵەکان و لە ناو گەڕەک و یا لە شوێنە گشتیەکانا نییە، بەڵام گرنگترین شت ئەوەیە کە یکەیتە ناو عەلاگەیەک و تێکەڵی بە ژینگەی نەکەیتەوە تاکو لایەنی پەیوەندیدار مامەڵەی زانستی لەگەڵا کا. باشە دکتۆر تایبەت بەو ماڵانەی کە گۆشتی قوربانیەکە وەرئەگرن ئەمە چۆن مامەڵە لەگەڵ ئەو بەشە گۆشتەیا بکا کە بۆی هاتووە؟ کە بۆی هاتووە زۆر گرنگە لەسەر ئەوەی هیچ ترسێکی نەبێت چوێ زۆر خەڵکم بینیوە ئەڵێ ئەم جەژنی قوربانە گۆشت وەرنەگرن ئەگەر ئەچی وەری نەگر بۆ منی بێنێ من وەری ئەگرم هیچ کێشەم نییە لەگەڵیا بەڵام. ئا خۆم چوێ شارەزا مەزام هیچ باشە. کێشەیەکی نییە ئەمە گرنگترین شت ئەوەیە کە تۆ دەست بەجێ بەکاری مێنە بیخەرە ناو ساردکەرەوە ئەم ڤایرۆسە دوو حاڵەت هەیە با هاوڵاتی زۆر لای ڕوون بێ لە ناقس 18 کە ئەچێتە ناو مجەمیدەکانەوە تەواوی ڤایرۆسەکە deactivate. بێ هیچ کێشەی نییە و جگە لەوەی بە کوڵاندن لە 60 پلە بۆ چارەکێ کە هەموو کوڵاندنێ سەروو شەستە و لە چارەکیش زیاترە 100% ئەم ڤایرۆسە ئەکوژێ لە کاتی گۆشتیشا نەک گۆشت هەموو جۆرە خواردنیە تەنانەت ئەم پاکژکەرەوانەی کە هەیە زیانی زۆر گەورە بۆ پێستی کەیبانوی بەڕێز دروست ئەکات دەستکێش با لە دەست کا لە کاتی کارکردنا و تەواو ئیتر شتەکە ئاسانە. دەست خۆش دکتۆر سپاس. ئەو ئۆفەرەکەشم دووبارە ئەکەمەوە. ماندوو نەبی زۆر سپاس. سپاس بۆ دکتۆر شاڵاوارە بەڕێوەبەری کوشتارگەی سلێمانی بۆ ڕوونکردنەوەکانی بەڕێزیان زۆر سپاس.